ئێمە پێمان وایە ئەم بابەتە میکانیزمی قانونی پێویستە و پشتیوانین کە ئەم بابەتە مەشروعی تعدیلی قانونی ژمارە سەی 2009 لەلایەن پارێزگا و ئەنجومەنی پارێزگاکان بە موشتەرەکی حاضر بکرێت بە تەنسیق لەگەڵ وەزارەتی ناوخۆ ئینجا پێشکەشی ئەنجومەنی وەزیران و لەوێشەوە پێشکەشی پەرلەمانی کوردستان بکرێ بۆ ئەوەی بتوانین دەسەڵاتە کارگێڕیەکان تەبان سیستەمی لامەرکەزیەتی کارگێڕی لەگەڵ فیدرالیەت ئەوەی جیاوازە لە سیستەمی لامەرکەزیەتی کارگێڕی تەنها دەسەڵاتی جێبەجێکردن دابەش دەکرێت بەس لە سیستەمی فیدرالیان پێڵێن لامەرکەزیەتی سیاسی دەسەڵاتە تەنفیزی و تەشریعی و قەزاییەکانیش دابەش دەکرێن ئەوەی ئێمە مەبەستمانە و پێم وایە هەموو لایەک مەبەستیەتی دەسەڵاتە کارگێڕیە تەنفیزیەکانە کە بەسەر یەکە ئیداریەکان و تەنانەت بەسەر وەزارەتەکانیش دابەش بکرێت ئێمە پشتیوانی دەبین بەڵام باشە ئەم مەوزوعا بەڕێکاری قانونی خۆی دابڕوە بە هەماهەنگی بێت دوور بێت لە بابەتی ململانەی سیاسی وەکو زەرورەتێکی کارگێڕی مامەڵەی لەگەڵ بکرێت.